تلاو کسرت رسول و استا رسول اندامانی سرکردایتی شیطین اشتیمانی کردستان و لادریجه علمتی بگروتینی بانگشه البجاردن با پشتیوانی کردن لالیستی استاتو دوی شیطین اشتیمانی کردستان زماری قضای چمچمالو دوروبری لانگیشی پرجوش و خروشی زماری دا کلبانی مقان براوچو پشتیوانی خوین با لیستی جمار استاتو دوی شیطی دوپاد کرده و. لا چوارچوی پالپشتی کردن لالستی سعودوی یکیتی نشتیمانی کردستانو با آمدبونی هر یک لاشالو کسرت رسولو وستا رسول اندامی سرکردائیتیو جماریگ لا جماوری قضای چمچمالو دوروبری لابان مقان کبنوی چی جماوری فراوان ریخ رو تیدا وستا رسول رای گیان شانازی با دانایو جیری سرک مامجلال ودکین و چی هیچ کسی اگو لاین یک بوی نیا لبها یکیتی کم بکاتوا ام حل بجارزنا بۆیە یەکێتی نیشتیمانی کوردستان دەچێتە ئەو خانە چارە نوسازەوە کە جارێکی تر هیچ لایەنێک هیچ کەسێک هیچ گروپێکی سیاسی لە کوردستانە بە بچووکی سەیری یەکێتی نیشتیمانی کوردستان نەکا. یەکێتی زۆر گەورەیە، زۆرش گەورە بووە. یەکێتی پێویستی بەوەیە جارێکی تر لە عەدالەتی سیاسیە لە دوای ئەم هەڵبژاردنە پێگە سیاسیە گەورەکەی خۆی بەدەست بێنێتەوە. امش بهیمتی ایو و بهیمتی همو لایک کرد. یکیتی شانازی با اکاکا سرکرده چی گورو پیاوی چی دیارو سرکوماری عراق و جنابی مامجلال سکتیره که ایتی. هل دریجه کبونه و جماوره که در شالاو کسرت رسول اندامی سرکدهاتی یکیتی نشتیمانی کردستان هیوای خواست امجاریان خلچی کردستان به همو دوستو نیاری چی بسلمینن که یکیتی بیگو هیزی خوی هیو خوان جماوره چی به وفای و هرجیز لبن نایا. اما جای بوش کرد که لسر بریاری حوال مامجلال یکیتی نشتیمانی کردستان بریاری دا بلیسه چی سربخو بجداری لحل بجاردن بکاتو داواشی لخلچی کردستان کرد متمانه به یکیتی و لیستی سودو کن. بو همون نیاره کارمان بسلمینین که یکی تینیش معنی کردستان لمسوره چونه و هیزی چونه خودتان دزانن ام انتخابات فرقی هی لغل انتخابات کانی تر یکی تینیش معنی کردستان لسر داوای کادیران و لاینگران و خوشویستکانی خویو با سالک و نیو پیش استا بحضوری زنابی برس سکرتێری گشتی جنابی مامجلال قراری دا که ئێمە بە لیستی زیاد ئاوازین لیستی زیاد برنامه زیاد دوێ کاری زیاد دوێ همتی زیاد دوێ و همتی همو کادیران و دوستۆزانی دوێ ئەوانەی که ماندوو بوونە بە یەکێتیەوە ئەوانەی تەسخیان داوە ئەوانەی خەباتیان کردووە ئەوانەی خزمەتی یەکێتیان کردووە و زایدن ئەوانەی که باوەڕیان بە برنامه یەکێتی نیشتیمانی کوردستانە بۆ ئەوەش دەبێ هەموومان پێکەوە دەست لەناو دەست پێکەوە کار بکەین بۆ ئەوەی لیستەکەمان سەرخێن لیستی سەد و دوو ببێتە پێشەنگی لیستەکانی تر لە کوردستاندا. هاوڵاتیانیش تەکید دەکەنەوە کە لیستی سەد و دوو زامنی مافەڕەواکانی گەلی کوردە و بە دڵسۆزیەوە دەنگ بەو لیستە ئەدەن کە ژمارەکەی سەد و دووە. ئێمە هەموومان هیمەت دەکەین بە پشتیوانی خوای گەورەوە هەمومان بۆ سەربەرزی یەکێتی نیشتیمانی کوردستان خەبات دەکەین هەمومان ئینشاءاللا جێن دەر بە وەک شاری چەمچەمال هیمەت دەکەین بچێن سەر سۆنخانی دەنگدان هەمومان دەنگ بۆ یەکێتی نیشتیمانی کوردستان کۆکەینەوە بەڕاستی یەکێتی نیشتیمانی کوردستان خوێنی داوەکە و شەهید و ئەنفالمان داوە داواکەین ئەو شەهید و خوێن و ئەنفالەمان بەفێڕنەچەوە ئێستا شەهید و ئەنفال ئەبێ هیمەتی بکەین بە قەڵەم زوونی کەینەوە هەمومان بۆ یەکێتی نیشتیمانی کوردستان ئیش بکەین. ئێمە هەمیشە بەڵێن دوپات دەکەینەوە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان چۆن لە ڕابردووە یەکێتی نیشتیمانی کوردستان خزمەتی بەم خاک و نیشتیمانە کردووە و ئەو کاندیدانی کە هەڵبخوان هەڵبژاردووە بۆ ئەم پۆستانە چۆن لە ڕابردووە بە خۆیان و باو باپیرانەوە خزمەتی ئەم گەل و نیشتیمانەیان کردووە و ئێستەش بەڵێنیان دووپات کرێتەوە بۆ ئەم نیشتیمانە کەوا خزمەت بە ملەتە بگەێنن و ئێمە لە سەرەتای ئەم مەراسیمەوە هەتاکو دوا هەناسەمان بەڵێن ئەدەین بە یەکێتی نیشتیمانی کوردستان کەوا هەمیشە تا ماوین ئێمە هەر یەکێتی نیشتیمانی کوردستان و هەر دەنگەکانمانش بۆ یەکێتی نیشتیمانی کوردستانە. خەڵکی سنووری چەمچەماڵ و کەسوکاری شەهیدان و ئەنفالکراوان بە یەک دەنگوتیان ئێمە بەڵێنی خۆمان بردەسەر کوردستانمان سەوزپۆش کرد گوڵی سەوزی یەکێتیمان دا لە سنگ و لیستی سەد و مان سەرخست بەڵێنش دووپات دەکەینەوە کە دەنگمان هەر بۆ یەکێتیە و لیستەکەمان سەد وە تای حاجەبڵا کەناری ئاسمانی کەرکووک لەسەر پەیمانی